بەناوی خوای گەورەو میرەبان. خۆشەویستانم جارێکی دیکە سڵاوتان لێبێت لە بەرنامەی دەرەوی یاریگا بە ئێوەی بەڕێز و خۆشەویست دەگەمەوە. خۆشەویستانم بەرنامەی ئەم جارەمان تەوەری سەرەکی باسکردن دەبێت لەسەر بەرشەلۆنە و ئامادەکاریەکانی بۆ وەرزی نوێ و ئەو یاریانەی کە ئەنجامی داوە، هەروەها بە پێی دەرفەتیش باسێک لەسەر ئارسن ڤێنگەر و کارەکانی لە ئارسناڵدا دەکەین. بۆ قسەکردن لەسەر ئەم تەوەرە، میوانداری هەریەکە لە دوو ڕۆژنامەنووسی وەرزشیمان کردووە، ئەوانیش هەریەکە لە ڕەوەز ئەحمەد ڕۆژنامەنووسی وەرزشی، بەهمەن غەریب ڕۆژنامەنووسی وەرزشی. سوپاسی ئامادەبوونی هەردووکتان ئەکەم. لێرەش هەریەکە لە مامۆستا عەلی، کاک کارزان، کاک ئیدریس ئامادەن، سوپاسی ئامادەبوونی ئێوەش ئەکەم. کاک بەهمەن لە جەنابتەوە دەست پێ دەکەم، بەشکە باسەکەمان بە تێروتەسەلی باسێک لە بەرشلۆنە بکەین. بەرشلۆنە لە وەرزی ڕابردوو تەنها نازناوی خولی ئیسپانی و جامی شای برد، بەڵام بەرشلۆنەوەی باسیەکەن ئێمە ئامانجی سەرەکیمان بردنی چامپیۆنز لیگە. کۆڵێک گرێبەستی ئەنجامدا. خوێندنەوەی تۆ وەکو بینەرێک بۆ بەرشەلۆنە یاخود سەرنجێک لەسەر ئەو گرێبەستانەی بەرشلۆنە کە ئەنجامی داوە لە وەرزی ئەمساڵ چییە؟ بەڵێ زۆر سوپاس کاک محەممەد، خۆشحاڵم لەگەڵ هاوڕێیەکی خۆشەویستە کاک ڕەوەز کە دانیشم و بەخێرهاتنەوە میوانە خۆشەویستانە ئەکەم. بەڕاستی پێشەوەی باس لە بەرشەلۆنە کەین باس لە فەلسەفەیەکی تایبەت بە تۆ پێ بکەین کە بەرشەلۆنەیە. ینی بەرشەلۆنە بە درێژایی مێژوو لە دوای ئەوەی کە یۆهان کرۆیف ئەم فەلسەفەی بۆ بەرشەلۆنە داناوە، بەرشەلۆنە سەر ئەو ڕێگەیە ئەڕوات. ئەو یاریزانانەی لە چ ئاستێکا بن، لە چ فۆرمێکا بن، کاتێک کە تێکەڵ بە بەرشەلۆنە ئەبن، سیاسەتی بەرشەلۆنە وەرەگرن. یعنی ناچارە بن بە شێوازی بەرشەلۆنە یاری کەن. بۆ نمونە ئێمە کۆمەڵێک گرێبەستی زۆر زۆر باشی کردووە، ساموێل ئۆمتیتی هەروە سیایزان لە هێڵی ناوەڕاستە گۆڵچیەکی کڕیوە لەگەڵ لۆکاس دین. ئەمانە ئەیانبینین یعنی چەند ساڵی ڕابردوو چاڤی و ئینێستا و بۆسکێتس و ماسکێرانۆ چۆن یاریان کردووە، ئەمەش بەو شێوەیە یاریەکەن. ئەم گرێبەستانەی کە بەرشەلۆنە کردوێتی بۆ بەهێزکردنی خاڵە بەهێزەکانی خۆیەتی. یعنی بەرشەلۆنە لە هێڵی بەرگریە دیارە خاڵی لاوازیە بووە. بۆ نمونە پیکێ هەنێک کات تواناکەی دابەزیوە لە یاریە بەهێزەکانە، بەڕوونی دیار بووە کە هۆکاری دۆڕانەکە پیکی بووە. یان بۆ نمونە بینین ماسکێرانۆ لە چەند یاریەکە ئاستی وەکو پێویست نییە. لە یاری ڕابردووە بینیمان لە لای ڕاستی یاریگا یاری پێکرد، بەڕاستی لەو لایەوە خاڵی لاوازی بەرشەلۆنە بوو. بۆیە هات ئەم کۆمەڵێک ئەستێرە بکڕێت بۆ ئەوەی کە خاڵە بەهێزەکانی خۆی پێ بێزکە لە هێڵی بەرگریە. مەسەلەن ساموێل ئۆمتیتی لەسەر داوای لویس ئینریکیە کە ئەڵێ بە تایبەتی وتێتی بێ یاریزانێکی هێڵی بەرگری لە دڵی بەرگریە بیکڕن بۆم کە بە قاچی چەپ یاریکا، چونکە بەرشەلۆنە یاریزانی نەبوو بە قاچی چەپ یاریکا کە لە دڵی بەرگریە. باسی ئەلبا و لۆکاس دین ناکەین، باسی دڵی بەرگریەکەین، شوێنەکەی کارلۆس پویۆل لەگەڵ جێرارد پیکێ. خۆی ماتیۆ یاریزانێک بوو بەڕاستی زۆربەی کات خاڵی لاوازی بەرشەلۆنە بوو. یعنی ماتیۆ لە ئاستێکی زۆر بەرزانە بوو، بۆچوونی من کە بینیومە، یعنی توانای زۆری نییە و زائیدەن ئەو چەند جار پزیشکەکان و ڕاهێنەری ڕیال بەرشەلۆنە گلێویان لێکردووە کە یاریزانێکە جگەرە ئەکێشێ و ئەمە کاریگەری لەسەر یاریکردن و پێکهاتەی سەرەکی یانەی بەرشەلۆنەش هەبووە. بەڵام بەرشەلۆنە بە شێوەیەکی گشتی ئەو سیاسەتی بەرشەلۆنەی هەبوو، ئەو شێواز یاریکردنی بەرشەلۆنە هەیبووە، یعنی نەگۆڕ بووە. ئەبینین بەرشەلۆنە بە زۆرترین کات ئیستحوازی تۆپەکە، تۆپ لای خۆی هێڵێتەوە و ڕاگرتنی بەرشەلۆنە بە بەراورد بە تیپەکانی تر ئاسانترە وەک لەوەی کە تیپێک کۆمەڵی حلولی هەبێت. مەسەلەن ڕیال مەدرید دەبینین کۆمەڵی حلولی پێ، مانچستەر سیتی ئێستا لە سەردەمی گواردیۆلای کۆمەڵی حلولی پێ، بەڵام بەرشەلۆنە یەک حلولی هەیە، یەک شێواز یاریکردنی هەیە. تۆپ لە بەردەم مەنتیقەی جەزای تیپی بەرامبەر یاری پێکا. زۆرترین گۆڵەکانی بەرشەلۆنە دیقەت بەی لە مەنتیقەی جەزایە، لەناو سنووقەکە یاریەکە. بۆیە بەرشەلۆنە بە شێوەیەکی گشتی پێم وایە تیپێکە ڕاگرتنی ئاسانە، لە هەمان کاتا و تیپی بەرامبەر یعنی نەتوانی ڕای بگریت. بەڕاستیم پێم وایە هاوشێوەی سلتیکی لێکە کە 6 گۆڵ تۆمارەکات، پێشتر لای ڕابردووە لە لالیگایەویش 6 گۆڵی تۆمار کرد. بۆیە یعنی 5 گۆڵ یان 6 گۆڵ بەگە بە هەڵەیان نەچووبم لە یاری ڕابردووی خولیانەکانی ئیسپانیا. کەواتە ینی پێم وایە بەرشەلۆنە ئەمساڵ ئەوەی هەوڵی بۆیان پێم وایە چامپیۆنز لیگە بەو چەکانەی کە هەیەتی، بەڵام پێم وایە ڕێگەکەی بە گوڵ و گوڵزار بۆ نەڕازێنراوەتەوە. زۆر باشە ڕەوەزیان، گرێبەستەکانی بەرشلۆنە باس بکەین. ئەو گرێبەستانەی کە ئەنجامی یاوە لە بەرامبەرا دەستبەرداربوونیش لە براڤۆ و هێشتنەوەی شتیگن و ئەو شێوازەی شتیگن پەیڕەوێکە، سەرنجی تۆ لەسەر بەرشلۆنەی ئەمساڵ چیە وەکو سەرنجی سەرەتایی، دواتر بچینە تەفاسیلەکە. کاک محەمەد، ئەو بامە باسی بەهێزی ئەو گرێبەستانەی کرد کە بەرشەلۆنە کردوێتی، بەڵام لە هەمان حاڵەتدا ئەو گرێبەستانەی کە بەرشەلۆنە کردوێتی خاڵی لاوازیشێتی. یعنی چۆن خاڵی بەهێزیەتی خاڵی لاوازیشێتی. جیاوازیەکی بەرشەلۆنە ڕیاڵ مەدرید پێ بڵێم، ڕیاڵ مەدرید ئەگەر دانی کارڤاخال یاری نەکا دانی لوێ کۆمەڵێک تایبەتمەندی لە دانی کارڤاخالا هەیە، ئەم هەنێ. مەسەلەن ئەرکی پێ سپێراوە ئەگەر دانی کارباخال یاری نەکا دانیلۆ یاریەکە دانیلۆش هە کۆمەڵ ئەرکی ترەکە یعنی کەسێک ئەچێتە دەرەوە کەسێکی تر یەتە ناوە بۆ نمونە لە هێڵی ناوەڕاست ئەگەر تۆنی کروز نەبێ مۆدریجە مۆدریج نەبێ تۆنی کروز یعنی ئەم هەنێ تایبەتمەندی ئەو هەنێ تایبەتمەندیە بەڵام بەرشەلۆنە وانە بەرشەلۆنە گەر دانی ئالڤێز یاری نەکا میسی وەزعی خراپە ئەگەر خۆردێلبا یاری نەکا نیمار وەزعی خراپە لە کاتێکا تۆ پێنج یاریزانی تازە ئاخرم پێنج یاریزانە ئەبێ وا کەی لەگەڵ بەرشەلۆنە یاری بکا بە ڕۆشتنی ئەلڤێزیش ئەوە لێیانێکی تر بوو ئەوە ئێستا باسی ئەوەشت بۆ کەم تۆ پێنج یاریزانی نوێ ئەکڕێم پێنج یاریزانە نوێ ئەبێ بەردەوام یاری بە یاری دوانیان بەشداری پێ بکەی بۆی لەگەڵ تیمەکە بگونجێ تا تۆ ئەمە بەشداری پێکەی زیان لە تیپەکە تێ بەرامبەر کاتێک ئالاڤێز دەدۆڕێ هۆکارەکەی چی هۆکارەکەی ئەوەیە لە لای ڕاست وەکو شێوەی تەبیعی خۆی نەڕۆیشتووە. لە لای ڕاست سەرجۆ ڕۆبەرتۆ یاری ناکە، لە لای چەپ خۆردی ئەلبا یاری ناکە. نیمار یعنی ئەو کەسەی ئەوێ کە خۆردی ئەلبا بێت نەک لۆکاس دینی ئەوێ کە تازە هاتووە. ئەمە لە هەمان کاتە زیانە بە بەرشەلۆنە. ئەندرێ گۆمێز ئەو یاریە ناکە کە بۆسکێت ئەیکا. ئەمە لە هەمان کاتە زیانە بۆ ئەندرێز ئینێستا. ئینجا ڕۆیشتنی کۆمەڵێک کێشەی هەیە ئەمساڵ بەرشەلۆنە یعنی هێشتا ئەو کێشانی چارەسەر نەکردوە تا بگەین ئەوەی کە بڵێین ئەمساڵ ئامانجی چییە. گەورەترین کێشەی بەرشەلۆنە ڕۆیشتنی دانی ئەلڤێزە گەورەترین زیانی یاوە لە میسی. یەکێک لە یعنی لەو شتە غەڵەتانی کە بەرشەلۆنە کردی دەستبەرداربوونی بوو لە دانی ئەلڤێز. ئەگەر دیقەت بن شتێکی ترم ساڵە بەرشەلۆنە بەدیەکرێ بۆسکێت ئاستی زۆر دابەزیوە نازام سێ یاری بۆسکێت بکەن لەگەڵ ساڵانی ڕابردوو ئێستا گرنگی بۆسکێت دەرەکەی بۆ بەرشەلۆنە. قەت ئەو بۆسکێتە نییە کە ساڵانی ڕابردوو یاری کردووە. دابەزینی ئاستی بەرشەلۆنە لە سا 50 گەڕێتەوە بۆ سێرجۆ بۆسکێت. ئەگەر دیقەت بن سوارێز وەک ساڵانی ڕابردوو نییە سوارێز هەستەکەی ماندووە هەستەکەی قورسە لە یاریگا لە زۆری لە ئێستا ئەوەی کە بینیە قوتی بەرشەلۆنە لای میسی و نیمارە نەک لای سوارێز. قورسایەکی تەواو بە سوارێزەوە دیارە هێڵی یعنی وەکو سوارێز پێویستی بۆیە دیاری تر کا تایەتەوە تایمی ساڵی ڕابردووی. ئەی بەرشەلۆنە پێ دوایە پێویستی بەچی بوو یعنی سەرباری ئەمە بەرشلۆنە یعنی تیپێکە ئامانجێکی نەپێکا یەت گرێبەستەکە بۆی ئامانجەکەی بەپێکێ بەڵام ئەو سەرباری ئەوە یەکێک لە باشترین یاریزانەکانی لەدەستدا کالڤێز بوو سەرەتای وەرزیش بە شێوەیەکی لەناکاو براڤۆشی لەدەستدا. مەسەلەی فرۆشتنی براڤۆ لە دەستی بەرشەلۆنە نییە، ئەو یاریزانە ئەیەوێ هەردوو لە خولی یانە پاڵەوانەکان و خولی ئیسپانیا یاری بکا، ڕاهێنەریش ئەڵێت بڕیارە فەنییەکانی من وایە تۆ لە خولی ئیسپانیا و ئەو لە چامپیۆنز لیگ. بەڵام کە تۆ ئێستا ڕازی براڤۆ نابی ئەو. خۆی ئەڵێ بە پێچەوانەوە بۆ شتیگن داوای کردووە کە لە هەردوو خولەکە یاری بکا. هەرچۆنێک بێ هەرچۆنێک بێ موهیمە براڤۆ ئامانجی ئەوەیە لە هەردوو خولەکە یاری بکا. ئەگەر لە هەردوو خولەکە یاریم پێ ناکەی سەربەستە بڕوا تۆ بەرشەلۆنە هیچ حەڵ هیچ چینێکی لەبەردەما نییە خۆ یۆڤانتۆس حەزی ناکرد بۆگبا بڕوا بەڵام کە ئەو بڕوا چی بکا ئەمە شتێک نییە لەسەر دەست ئیداری بەرشەلۆنە تۆ ئەبێ لەگەڵ واقیع ئیش کەی کە براڤۆ ڕشت ئەبێ جێگرەوەکەی پیاکە جێگرەوەی سیرینسنە لەوانەیە لە چەند ساڵی داهاتوو ئەسڵەن مستەقبەلی بەرشەلۆنە بێ بەڵام یەکێکی تر لە کێشەکانی بەرشەلۆنە گەر دیقەت بەن یاری گۆڕانکاری لە پێکهاتە ئێنریکی ئێستاش نەگەیشتێتەوە قەناعەتی کە بەرشەلۆنە پێویستی بەوەیە 15 یاری 20 یاری یەک یەک پێکهاتە یاریکە لەگەڵ یانەیەکە کە تۆ سوورە زانی شەش گۆڵ حەو گۆڵەکەی ئەو کاتە پێش یارزانەکانی تری یاری پێ بکە بەرشەلۆن وەک پێم وتن ڕیاڵ مەدرید و بەرشەلۆن جیاوازی شێوازی یاریکردنیان بەرشەلۆنە کە یاریەکە حەزەکات لە تەنیشەوە میسی کە یاریەکە حەزەکات لە تەنیشەوە ئەلڤێز هەبێ نیمار کە یاریەکە حەزەکات لە تەنیشەوە ئەلبا هەبێ بەڵام بۆ ڕیاڵ مەدرید وان نییە بۆ ڕیاڵ مەدرید یعنی دانیلۆ بێ کارڤاغال بێ نە بۆ ڕامۆس کێشەیە نە بۆ تۆنی کروز کێشەیە چونکە دانیلۆ کۆمەڵێک ئەرک و بەرپرسیارەتی لەسەر شانە کارڤاخال ئەو کۆمەڵێک و بەرپرسیاری لەشان کارڤاخال لە ڕووی هێرشبردنەوە باشە دانیلۆ لە ڕووی بەرگریەوە باشە یعنی ئەمە شتێک نییە بەڵام چونکە شێوازی یاریکردنی بەرشەلۆنە بە کۆمەڵە دەرهێنانی سێ ڕەگەز لەو تیپە شێوەکەی تێکا تۆ کە گۆڕانکاریشەکەی لە یانزە یاریزان یەک یاریزانە گۆڕی نەک تۆ بەرامبەر تیپێک یاریەکەی چوار یاریزانە گۆڕی کە چوار یاریزانە گۆڕی لە لایەک میسی پەکەخەی لە لایەک نیمار پەکەخەی لە لایەک هێڵی ناوەڕاست پەکەخەی کە ئەبوو ڕاکیتیچ و ئینێستا و بۆسکێس بێت تۆ دانێکیانە دەرهێناوە لە هێڵی بەرگریشە ئەبوو پیکێ و ماسکێرانۆ بێت تۆ سیانیانە دەرهێناوە ئێ ئەمە گۆڕا ئەمە کێشەیە بۆ بەرشەلۆنە چونکە بەرشەلۆنە فرقەیەکە یاری بە کۆمەڵەکە وەکو ڕیاڵ یان مانچستەر سیتی نییە یاری بە پشت بە توانای یەک یاریزان یان دوو یارزان بەست. زۆر باش ئەوەی کە ڕەوەزیش لە ئاخیرەوە وتی باسێکی لێ بکەینەوە هەم لە قسەی تۆش و ئەویشە ئەوە دەرکەوت کە یاریزانەکانی بەرشۆنە پەیوەستن بە یاریکردن بە سیستمێکەوە پێچەوانەی ئەوانەی کە باسکرامە لە قسەکانی خۆتانەوە باسکرا ئایا ئەمە زیانگەیاندنە بە بەرشلۆنە یاخود ئەوەتا بڵێین ئەگەر بەرشەلۆنە ئەم ڕێکایزانەی بۆ جێبەجێ نەبێت لە وەرزی ئەمساڵا؟ ئەو گەشبینیەی کە ئێستا هەیە بە بەرشلۆنە لەبەروی بمانەوێ و نەمانەوێ بەرشەلۆنە، ڕیاڵ مەدرید، بایرن میونخ بەردەوام پاڵێوراوی سەرەکی بردنەوەی چامپیۆنز لیگن بەس بەم شێوەیە. بەڵێ کاک محەممەد بەرشەلۆنە یعنی سیاسەتێکی هەیە لە یاریکردنا ئەگەر خولەکی 93 بێت بە گۆڵێک لە دوا بێت یان بەرامبەر بێت ئەبێ تۆپەکان ئەو فلتەرانەی خۆی ببڕێ ئەنجا بچێتە مەنتقەی جەزاوە. یەعنی زۆر دەگمەنە بەرشەلۆنە لە جیرارد پیکیەوە تۆپێک بەسەر ئەندرێ گۆمێز و ئینێستا و راکێتیچا بڕوا بچێ بچێ بۆ سوارێز یعنی ئەبێ مەراحیلە ئەمە شێواز یاریکردنی بەرشەلۆنەیە بۆیە هەنێک کات ئەمە زیانی لێە لە چیە لەوەی کە تۆ تۆ تێ بینای هەجمەیە بکەی بۆ سەر تیپی بەرامبەر تا تۆ بینای هەجمەکەکەی تیپەکەی بەرامبەر خۆی ڕێکەخاتەوە ئەمەش ئەگەڕێتەوە بۆی کە بەرشەلۆنە بە بەراورد بە هەنێ یانەی تر لە سەرو هەمویانەوە ڕیاڵ مەدرید حلولی کەمتر پێ یعنی ئەمە هەمە شێوازی یاریکردنی بەرشەلۆنە بەڵام ئەبینین سێرجۆ رامۆس لە بەرامبەر ڤیاڕیاڵە گۆڵێکیا بەدەستەوە بۆی کە پەنارتی دروست کرد دوای هەڵ گۆڵەکەی کردەوە یعنی سەیر کە بزانە بەرشەلۆنە ئەو گۆڵانەی لە تۆپی سابتا کردێتی مەبەستم لێدان ڕاستەوخۆکان نییە کە میسی یان نەیمار یان سوارێز ڕاستەوخۆ بیکەنە گۆڵەکەوە لە لێدانی کۆرناڵەکانە لێدانی ناڕاستەوخۆکانە بزانە بەرشەلۆنە چەند گۆڵی کردووە یعنی بەرشەلۆنە من ئەتوانم یانی بە پێچەوانی قسەکانی ڕەوەزەوە قسە ناکەم بەڵام من پێم وایە ئێستا بەرشەلۆنە بە تایبەتی لە یاریەکەی شەوی ڕابردووە کە کە بەرامبەر بە ئەتلەتیکۆ مەدرید دوای ڕۆشتنە دەرەوەی میسی بەرشەلۆنە وەکو تیپێکی ئاسایی بینرا یعنی ئێستاش بەرشەلۆنە وا ڕاهاتووە سیاسەتی بەرشەلۆنە یاریزانانی بەرشەلۆنە لەسەر میانەوەی لویس ئینریکی ئەگەر میسی تیا نەبێ ئیتر بەرشەلۆنە تیپێکی ئاسایی بێ. میسی و بۆسکێت. یعنی بە تایبەتی میسی و بۆسکێتیش دوای تر بەڕاستی ئاسایی بوو. بەرشەلۆنە بۆسکێتە نەک میسی چونکە داینەمۆی جوڵاندنی بەرشەلۆنە لە بۆسکێتەوە دەست پێکا ئەمساڵ بۆسکێت خۆی مەشێکە کێشە گەورەکانی ڕیال مەدرید ڕەوەست یعنی منطقی تیا نیە تیپێکی وەکو بەرشەلۆنە اعتماد لەسەر یاریزانێک یان دوو یاریزان بکات ئێ باشە وەکو پێشتر وتی ئەگەر مۆدریج یاری نەکات تۆنی کروز شوێنی ئەگەر تۆنی کروز یاری نەکات کۆڤاسیچ شوێنی هەیە ئەگەر کۆڤاسیچ یاری نەکات خێمز ڕۆدریگەز یاریە ئیسکۆ یاریەکات یعنی ئەمە کێشەی بەرشەلۆنە. هیچ تەعاقودێکی تریشی نەکردووە ڕیاڵ مەدرید. بەڵێ یانی وە سزاش ئەدرێت. من بەس پێت ئەڵێم مەوزوعەکە ئەوەیە یانی مەسەلەکە ئەوە نییە کە میسی هاتۆتە دەرەوە بەرشەلۆنە هیچ نییە مەسەلەکە ئەوەیە سوارێز و نیمار وا ڕاهاتوون میسی لە تەنیشتیانەوە بێ ڕاکیتیچ و ئینێستا وا ڕاهاتوون تۆپ هەڵەن بۆ میسی کە کاتێک میسی دانیشێ ئاردا تورانات ئەم سیستەمە گۆڕا ئەوان وا ڕاهاتوون لە بۆسکێسەوە تۆپیان بۆ بێ ئینێستا و ڕاکیتیچ کە ئەمە ئەگۆڕێ بۆ ئەندرێ گۆمێز شتەکە ئەگۆڕێ من بۆیە ئەڵێم بەرش کە کاتێک ئینریکی چوار گۆڕانکارییەکە ئەو تیپە شێواز یاریکردنیە گۆڕێ چونکە ئەو تیپە لە ماوەی ساڵێکا 60 یاریەکە ئەم 60 یاریە لانی کەم 45 یاری بەو پێکاتەوەیەکە کە بەرشەلۆنە خۆی حەزەکە وەکۆی کە دوێنێ بینیمان بەرامبەر کۆمەری بەڵام کاتێ تۆ یاریەکەکەی ئینریکی بە حسابی یعنی بە حسابی ئەوی کە من لە من لەگەڵیشم یعنی ئینریکی بەرشەلۆنە لە ساڵێکا بەشداری هەموو خولەکانەکە لانی کەم سەرو 60 یاریەکە ئەبێ ئینێستا والێکا لە چوار یاریان پێنج یاریە ئیسراحەت پێ باوە میسیش لە پێنج یارە بەڵام نەک تۆ لە یاریەکە ئینێستا و میسی و سوارێز بەیەکەوە ئیسراحەت پێ بێ ئەمە غەڵەتە میسی و سوارێز یاری پێکە ئینێستا پشوو پێ بە دواتر ئینێستا لە دایاری داهاتوە یاری پێ بکە میسی پشوو تۆ یاری بەرامبەر ئالاڤێزەکەی ئینێستا و میسی و سوارێز لە دەقەی حەفتایەتە ناو یان 65 ئەمە نا تازە کا لە کات ترازاوە تیپە کەوتۆتە وەزعی خۆی تۆ بێ پێشتر هینی لێ مۆزوعەکەی من ئەوەیە کە هاتنە دەرەوەی میسی نییە ئەوەی کە بەرشەلۆنە نەمێنێ یان هاتنە دەرەوەی نیمار زانی چی ڕەوەست مەبەستەکە لە چیە من من مەبەستم لە چیە ئێستا بۆ نمونە کاتێکە update ی تازە بۆ بۆ مۆبایلێکێت بۆ نمونە کە ئەم update ی تازەیە کەیتەوە سەیرکەی مەساحەی مۆبایلەکەت شت زیاتر ئەگرێ شتەکان بە quality ێکی بەرزترە بینی هەمان بەرنامەی بەڵام بە quality ێکی بەرزتر یعنی بەرشەلۆنە هات بۆ منە ئەلڤێسی فرۆشت باشە کە پێم وایە ینی لایەکی میسی ڕۆشت باشە کێی هێناوە بۆی update ی ئەم تیپە بکاتەوە ئەی خۆ دیارە میسی و سوارێز و نەیمار ئەمانە سێ ئەستێرە تەواو ینی مەجالی تیانە ئینێستا بە هەمان شێوە بەڵام ئەی نابێ یاریزانەکە بێ update ی ئەمانە بکاتەوە چۆن وا بکەی کە کاریگەری ڕۆشتنی ئەلڤێس بەو شێوە زۆر تا ئێستاش ئینریکی شوێنی ئەلڤێسی بۆ پڕ نەکراوەتەوە ماسکێرانۆ بینیمان چی لێ بەسەرات سێرجی ڕۆبرتۆ بە هەمان شێوە ئەلێکس ڤیدال ئەوە تا بیر لەوە کاتەوە کە ینی بەرشەلۆنە بەجێ بێڵێ یعنی بەرشەلۆنە گرێبەستی کردووە گرێبەستەکان وەکو یاریزانی یاریزانی هەموو تاک تاک یاریزانی زۆر زۆر باشن یعنی ئۆمتیتی لێ دەرچێت ئەوە ئۆمتیتی لە هەموو تیپەکان پێم وایە کاریگەری تەواوی ئەوکان کێش باشتر بەڵام پێم وایە لە هەمویان سۆپەرستار بلای منەوە لەو گرێبەستانە ساموێل ئۆمتیتیە یعنی نەمان بینیوە گۆڕانکاری دێنێس سوارێز یان ئەندرێ گۆمێز یعنی گۆڕانکاریەکی جەوهری وا بکەن لە هێڵی ناوەڕاستە کاتێک کە ئینێستا لە نێو یاریگایە نەبێت دێنێس سوارێز بۆشایی غیابی ئینێستا پڕ بکاتەوە یان بۆ بۆست یعنی ئەندرێ گۆمێز لە بەرامبەر ئەتلەتیکۆ مەدرید نەیتوانی قەرەبووی 45 دقەی ڕۆشتنی. سێرجۆ بۆسکێتس بکاتەوە. ئەی چ جای ئەوەی کە بۆسکێتس دوورەکەوێتەوە بۆ منە سێ مانگ لە یاریگاکان، دوو مانگ لە یاریگاکان، تۆ چۆن قەرەبوو یەکەیتەوە؟ جا من یەک شتم بیر چوو لە مەسەلەی ڕۆشتنی تێرشتیگن و براڤۆیە لەمە، یعنی بەرشەلۆنە هەنێک هەنێک هاندەر، هەنێک کاریکاتێر، هەنێک میدیا، بێگومان جیهانیەکانیش باسیان نەوە کردوە کە کلاودیۆ براڤۆ بەهۆی قسەی میسیەوە ڕۆشتووە لەبەرەوەی دوو جامی لێسەنوە. کاکە خۆمە کوردستان نییە بەدڵیەوە نییە لە بەیانی مێرەوە بۆ نادێکە. کلاودیۆ براڤۆ گۆڵچیەکە لە ئاستێکی زۆر بەرزایە و دوو کوپا ئەمریکای بردوێتەوە و ئاستێکی زۆر بەرزی پێشکەش کردووە. بەرشەلۆنە هەردوو گۆڵچیەکە ئەڵێن ئێمە بێ سەرەکی بین. ئێ باشە بەرشەلۆنە لێوان ئەم دوو گۆڵچیە بیکەن هەڵبژێرێت، هەردووکیان لێ ئەڕۆین ئەگەر سەرەکی نەبین. بەڵام ئەندرێ تێرشتیگن تەمەنی مناڵە و ئەتوانێت تاوەکو بەلایەنی کەمەوە هەشت بۆ 10 ساڵیکە گۆڵچی بێت بە سەرەکیش، بەڵام کلاودیۆ براڤۆ سەرو 30 ساڵە، کامیان بەرشەلۆنە سوودی لێ وەرەگرێت لەم دۆخەیە؟ ئەو گرێبەستیشی کات و بۆ براڤۆ پارەیەکی باش بوو، یانی بە تەمەنی یانی لە هەموو ڕوویەکەوە باش بوو. پێشەوە هەوڵی بۆ شتیگن نا، بەڵام بەرشەلۆنە داوای 80 ئاخر بەرشەلۆنە دەستبەرداری تێرشتیگن نابێت، چۆن دەستبەرداری تێرشتیگن ئەبێ بەرشەلۆنە؟ یانی پێم وایە هەڵەیەکی مێژوویە کە بەرشەلۆنە بیکات دەستبەرداری تێرشتیگن بێت، لە کاتێکا کلادیۆ براڤۆ دوو ساڵ سێ ساڵی کە لەو ئەگەر دوو ساڵی کە لەو ئاستەیا بێت پێم وایە گۆڵچێکی زۆر بەبەختە بێت. یانی بچمە هەر لەسەر ئەو باسە بەردەوام بین، باسێک لە گرێبەستەکانی بەرشەلۆنەیە، بەڵام نەمەوێ باسە ڕاستەوخۆ بچمە سەر ئینریکی لەسەری. ڕۆڵی ئینریکی لە بەرشەلۆنەیە، یعنی ئەوەی کە من ئێستا خۆم متابعی هەموو یاریی بەرشلۆنەکەم شتەکان نەبینرێ، یعنی من حەزەکەم یاریەک ببینم ئینریکی ئەنجام بگۆڕێ، بەڵام من شتێکی وام بەدی نەکردووە. ئەپرسم ئایا ینی دیسانەوە ڕاهێنەریش پەیوەستە بە سیستمەکەی بەرشەلۆنەوە؟ ئاخر ئەمە کێشەکەی کاک محەممەد، یعنی سیاسەتی بەرشەلۆنە وەکو تەزبیحەکە وایە گەر دەنکێکی لێکەوتە خوارەوە هەمی بەدوایەتە خوارەوە، یعنی ئەو سیاسەتە کە هاتووە ئەم فەلسەفەیە لە مەدرەسەی لاماسیاوە یەکەم هەنگاوی ناوە تا هاتووەتە تیپی یەکەم. هەر بۆیەشە دایم ڕاهێنەری یعنی تۆ سەیری بەرشەلۆنە کە تاتا مارتینۆ بوو، کە تیتۆ ڤیلانۆڤا بوو، کە ڕۆرا بوو، کە ئەو ئێستا لویس ئینریکییە، کە گواردیۆلایە، یعنی هەستەکەی شێوازێکی یاریکردنە کە بەرشەل کە تیپی بەرامبەر سنووقەکەی لێداخستی، ئیتر تۆ هەر ئەبێت تۆپ لەو بەینەیا بسوڕێنیتەوە بۆ ئەملا بۆ ئەملا، یا تا لێدانێک لە دەرەوەی مەنتیقەی جەزا، یان هەفۆیەک، یان یان غەڵەتێکی تیپی بەرامبەر، بەم شێوەیە. ئەما گەر تیپەکە تۆپی یعنی بەم شێوەیە زەربە حوڕە یعنی مەبەست. یعنی ئێمە بینیمان بەرامبەر ئەتلەتیکۆ مەدرید لە وەرزی ڕابردووی چامپیۆنز لیگا، باشە تۆ دیفاع زەمان نییە، یەعنی دیفاع زەمان نییە، هێرشبەرە بەتواناکانی وەکو گریزمان و تۆرێس و دوایەوە کاراسکۆ و لە هێڵی ناوەڕاستدا گابی و کوکیت هەیە، یعنی ئەمانە یاریزان نتوان مەترسی لەسەر دروستەکەن و گۆڵێک لەکەن، دوایەوە یەت بەرگری و لەکات. ئەتلەتیکۆ مەدرید زۆر زۆر خۆشحاڵ بوو کە 2-1 لە نێو کامپ نو هاتە دەرەوە، دوای لەوێ یاریەوەی کارتێکی سووری شێ بەڵێ یەکەم دەرکرد. بەڵێ یعنی کەواتە ڕاگرتنی بەرشەلۆنە ئاسانە، بەڵام چۆن ئەو کاتێک کە نێلی بەرشەلۆنە یاریکا، بەڵام بەرشەلۆنە یاریکات وەکۆی سڵتی کرێکا شەش گۆڵ لە تۆمارەکات بە کەیفی خۆیان ئەو سیانەکە هەدیە گۆڕنەوە. بەرشەلۆنە سەر نەگرێت. بەڵێ یعنی کەواتە ڕاگرتنی بەرشەلۆنە، یعنی بۆ نمونە با باسی مان ڕیال مەدرید کەین. ڕیال مەدرید ڕۆناڵدۆ بە شێوەیەک یاریەکات، تەبەن باسی ئیجابیە لایەنی سلبی نییە. تۆنی کروز بە شێوەیەک یاریەکات، مۆدریچ بە شێوەیەک، گاریس بێل بە شێوەیەک، بنزیما بە هەموو شێوەیەک ئەتوانێت گۆڵ تۆمار بکات. ئێستا مۆراتاش هاتووە، لێدانی کۆرناڵ، لێدانی ڕاستەوخۆ، لێدانی یعنی لە دەرەوەی مەنتیقەی جەزا، لە ناو مەنتیقەی جەزا. بەڵام بەرشەلۆنە وەرە شێوازی بەرشەلۆنەم پێ بڵێ، تۆپ لە تێرشتیگنەوە، هەنێک کات تێرشتیگن بەقە هێندەی یاریزانێکی هێڵی ناوەڕاستی تیپەکانی تر لەمسی تۆپەکات بۆ ساموێل ئۆمتیتی یان بۆ پیکێ، پیکێ بۆ ئەلڤێس، ئەمە سەردەمی ئەلڤێس، بۆ سێرجیۆ ڕۆبەرتۆ، بۆ ناوەڕاست لێو بۆ بۆ نەیمار، نیمار بۆ میسی، میسی یعنی بەم شێوە تا ئەچنە سنووقەکە و لێدایکن. من زۆر سەرسامم بە ساموێل ئۆمتیتی. بەڵێ بەڕاستی بەڕاستی پێم وایە ئێستا ساموێل ئۆمتیتی یەکێکە لە باشترین بەرگریکارەکانی جیهان. ئەخ جارێ زووە. ئەخ یۆرۆ یۆرۆمان بینی. نا نا کاک محەممەد زوو نی بۆ زووە کاک. ئێمە یۆرۆمان بینیوە. یۆرۆ دوو یاری کرد. باشە یاری ئەڵمانیا بەشداری کرد یاری پورتوگال. ئێ وەڵا کەم ئێستا کەمە. پورتوگالیشا سەبەبی گۆڵەکە بوو. نا بەڵام ئێستا بینی لە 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 ئەی بەس سەی بۆ سەی ڤیدیۆکانی کە لە یانی ئۆڵۆمپیک لۆنە یاری کردووە. من نا من یعنی بەڕاستی پێم وایە بەرشەلۆنە ئێستا شوێنگرەوەی بۆ بەرشەلۆنە قورسە تۆ یعنی تیپێکی وەکو بەرشەلۆنە ئەم بەرشلۆنە ئامانجی گەورەی هەیە جیاوازە لە هەر تیپەکانی تر کە ئێستا بۆ نمونە ئۆمتیتی ڕەنگە بڵێی بۆ یانەیەکی وەکو میلان بێ کە ئێستا بێ ئامانج یاخود بۆ یانەیەکی وەکو ڤالێنسیا بڵێ یانەیەکی ئیسپانیا ئەتلەتیکۆ مەدرید ئەمانە ڕەنگە بتوانی بەڵام بەرشەلۆنە بۆ نمونە یاریزانێکی وەکو ماسکێرانۆ یاری ئەتلەتیکۆ مەدرید یەک یعنی غەڵەت نییە کابرا قاچی بەلا. سەبەبێ بوو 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 بە بەس خەتەکەی بەس لەسەر بەس ئەوە بەرشەلۆنە. ژمارەکان کاڵێن ئۆمتیتی ئێستا یەکێکە لە باشترین بەرگریکارەکان بەڕاستی نا، من یعنی لاریم نییە لەوەی ئەبینین کە بڵێم یعنی یاریزانێکی بەرگریکارێکی یاریزانێکی تونگە یاریزانێکی قاتعە یاریزانێکی سەرلێدەرە یاریزانێکە زۆر باش تەختیەی تەختیەی قەشاشەکە کاوی کە لە کە لە ناو دڵی بەرگری یاریەکات زۆر باش تەختیەی لای چەپی یاریگاکات یعنی ئەم بۆچوونی منە بەو ژمارانەی کە بینیومە، بەو یاریکردنەی کە بینیومە ئۆمتیتی بەلای منەوە ئێستا یەکێکە لە باشترین بەرگریکارەکانی جیهان و بەرشەلۆنە باشترین گرێبەستی کردووە ئەگەر یعنی هاوشێوەی گرێبەستی نیمار و سوارێز و میسی دوایەوە بەلای منەوە ئۆمتیتی باشترین گرێبەست بوو. باش ڕەوەزیان بە تەجروبەیەک بەو یاریانەی بەرشلۆنە ئەنجامی دا و بە تایبەتی تریش یاری ئەتلەتیکۆ مەدرید یعنی بەرشەلۆنە یاری ئەتلەتیکۆ مەدرید یعنی چەند جار ئەو ڕیتمەی خۆی بۆ سەر نەگرت بەرشەلۆنە تا کەی لەگەڵ ڕیتم یانی بینیمان چێڵسی سوودی لەم ڕیتمە وەرگرت چەندەها یانەی تر بەم ڕیتمە ئەنتەر میلان پێشتر ئەنتەر میلان ئەمە بەم شێوازە یاری کرد چێڵسی بەم شێوازە بەرشەلۆنەی لە ئەبتاڵ دەرکرد ئەتلەتیکۆ مەدرید دوو جار لە ئەبتاڵا بەرشلۆنەی دەرکرد بەرشلۆنە لە خولی ئیسپانیا ڕیتمەکەی خۆی نەیەژ ئەتلەتیکۆ مەدرید بە سەریا بیسەپێنێ بەڵام ئەم جارەش سەپانی یعنی یانەیەکی گەورەی وەکو بەرشەلۆنە ئایا یا چارەسەری ئەم شێوازە یاریکردنەی پێ نییە کە ڕووبەڕووی بێتەوە؟ پێش ئەوەی باسی ئەوە بکەم ئەمەوێ قسە لەسەر مدەڕ ڕاهێنەر کەم کە ئەڵێ ئایا گرنگی هەیە بۆ بەرشەلۆنە جارە بەرشەلۆنە لە دیاریکردنی ڕاهێنەرە یعنی دەستکراوە نییە ئەو ڕاهێنەرانی کە تەنانەت لە کڕینی یاریزانیشە هەموو یاریزانە ناتوانێت بکڕێ بەرشەلۆنە ئەو یارزانانەن کە کڕێ ئەبێ لەگەڵ سیستمی بەرشەلۆنە بگونجێ، ئەو ڕاهێنەرانەشی کە کڕێ ئەبێ لەسەر لەگەڵ شێواز و سیستمی بەرشەلۆنە بگونجێ. ئینریکی ڕاهێنەرێکی باشە، خراپ نییە، بەڵام بڕیارەکانی خراپە. یعنی بڕیارەکانی لە کاتی گونجاوە نیش. ناوکو ڕاهێنەری باش ڕاهێنەرێکی باشە. یعنی یانەیەکی وەکو بەرشەلۆنە لە ماوەی سەردەمی ئینریکیا زۆرترین یاری بردووەتەوە، زۆرترین نازناوی بردووە، لە گواردۆلا زیاتر نازناوی بردووەتەوە. ئەمە ئەوە ناگەنێ کە ئەمە هەمووی تیپەکە خۆی کە ئینریکی هیچ ناکە. بە دڵنیایەوە ئینریکیش ڕاهێنەرێکی باشە، بەڵام بڕیارەکانی هەڵەن، لە کاتی گونجاوە نیە. ئەگەر باسی بەرشەلۆنە کەین، پاڵەوانی خولەکان لەگە پاڵەوانی چامپیۆنز لیگۆمانە خۆ لە پاییزدا دیاری ناکرێت، لە هاوینا دیاری کرێت، هێشتا زۆری ماوە. بەرشەلۆنەش پێویستی بەو بەردەوامییە تا گاتە هاوین. بەس بگاتە هاوین لە لە زستانە سەیری بەرشەلۆنە کەم بزانم چی لێت تا ئەو کاتەی کە هەموو یارزانەکانان گونجیا لەگەڵ سیاسەت و شێواز یاریکردنی بەرشەلۆنە دواتر بۆچی بەرشەلۆنە یعنی کێشەی چی بوو ئەوەی کە تۆ بە من وت بە چڵسی دۆڕاوە بە ئەنتەر میلان دۆڕاوە بە کوێ بە لەگەڵ ئەتلەتیکۆ مەدرید دوو جار لە ئەبتاڵا دەری کردووە لە ماوەی 10 ساڵی ڕابردووە کێ بەقە بەرشەلۆنە نازناوی بردووە؟ کەس. کەواتە سیاسەتەکەی غەڵەت نەبووە. پرسیارەکەی من نەزانی چۆن بوو؟ ئەگەر یارییەک یان دوو یاری بگیرێت. پرسیارەکەی من بەو شێوازە بوو ئەگەر تیپێک بۆ نموونە ئاخر تۆ تیپێکی وەکو دیپۆرتیڤۆ ئەلەڤێس ناتوانێت وەکو چێڵسی دیفاعی یاریکە تیپێکی وەکو بۆ نمونە غەرنادە ناتوانێت وەکو ئەنتەرمیلان و مۆرینۆی ئەو کاتە بە بەرگریکاری ڕوبەڕوو بێتەوە بە دیاریزانەوە مەبەستم لە شێوازی ئەو بەرگریە بێتامەی کە ئەکرێ بۆ نمونە وەکو بەرگریکارەکانی ئەتلەتیکۆ مەدرید بەڵام کە چارەسەر نەبوو چی؟ یانی تۆ لەگەڵ تیپێکا یارییەکەی خاوەنی سێ هێرشبەر هەموو ساڵە سە گۆڵ زیاتر تۆمارەکەن خاوەنی یارزانی باشترین یارزانەکانی هێڵی ناوەڕاستن. پرسیارەکەی من ئەوەیە کە لەم یاریانەیە حلولیان نەبێ بۆ نمونە یاری ئەتلەتیکۆ مەدرید ئەو سێ هێرشبەرە هەرسێکیان لە وەرزی ڕابردوو لە دوو یاریە ینی سوارێز یەک فرسەی ناو هێڵی جەزای کردووە بە گۆڵ. کاک محەممەد وەرزی ڕابردوو ئەتلەتیکۆ مەدرید لەوەتی ئەنریکی بۆ مدەڕیبی بەرشەلۆنە. زۆرترین یاری لە ئەتلەتیکۆ وەرزی ڕابردوو دوو وەرزی ڕابردوو حەو هەشت یاریان کردو حەو یاری لە ئەتلەتیکۆ مەدرید بردۆتەوە یەک یاری دۆڕان یعنی ئەمە کەواتە هەر لەگەڵ ئەتلەتیکۆ مەدرید کە باشترین هێڵی بەرگری هەیە لە جیهانا سەرکەوتوو بووە هیچ من من بە هیچ کێشەیەکی نابینم یعنی لە یاریەکە ئەگە بتوانێت یانەیەک 90 خولەکیش ئەویست بەرامبەری بەرگری بکە زۆر زۆر ئاساییە ئەم تیپە ئەیەوێ بە هەموو شێوەیەک لە بەرشەلۆنە بباتەوە. بەرشەلۆنە یارزانی وای هەیە ئەگەر لە سیستەمەکەشان نەتوانێت بیباتەوە بە شێوازی تایبەتی خۆی بیباتەوە. چەند جار یاریمان دیوە بەرشەلۆنە هەمووی خۆی نەیتوانیوە گۆڵ کا بەڵام میسی لە یەک هەلا توانیەتی کێشەکە چارەسەر کا یان نیمار لە یەک هەلا توانیەتی کێشەکە چارەسەر کا. یەعنی ئەگەر بەرشەلۆنە بەو شێوە سیاسەتەی خۆشی یاری نەباتەوە حلولی تری هەیە. باشترین یارزانی جیهانی هەیە، پێنج تۆپی ئاڵتونی هەیە، نیماری هەیە پاڵێوراوە بۆ تۆپە ئاڵتونەکانی ساڵی داهاتوو، سوارێزی هەیە لە 66 یاریە 60 گۆڵی کردووە، لەمە باشتر چی؟ دوایەوە تیپێک باشترین بەرگریکاری جیهان ئێستا لە یانەی ئەتلەتیکۆ مەدریدایە، تیپێکن بە دە تیپ بە دە یاریزانەوە بەرگریەکەن و بە یەک یاریزانەوە هجومیەکات، لە هەشت یاری حەو یاری لێ بردۆتەوە، کەواتە ئەم سیاسەت و سیستەمەی بەرشەلۆنە هەڵەی تیا بەس نییە. ڕەوەز من بە بۆچوونی من. بە بۆچوونی من لەم دۆخەی ئێستایا بردنەوەی بەرشەلۆنە و ڕیال مەدرید و یانە بەهێزەکان خەبەر نییە، دۆڕاننیان خەبەرە. یعنی باس لە دۆڕانەکەیان ئەکەم. یعنی کە ئەڵێم بەرشەلۆنە حلولی پێ نییە، حلولی پێ نییە بۆ کاتێک کە وەزعی خراپە. من مەبەستم ئەوەیە یعنی یعنی بەرشەلۆنە لە ساڵێکا 60 یاریەکە یعنی هەر بێ 60 یاریەکە بەرێتەوە. نا بەڵام ئێستا سەرەتای وەرزە یعنی ئەو شێواز یاریکردن بەسمان شێواز ساڵە پێویستی بە دۆڕانێک بۆی بێتەوە تایم. ئیندریشی یەکێکە لەو ڕاهێنەرانی هەموو ساڵێ پێویستی بە دۆڕانەیە بۆی زەمینی دۆڕانەکەی هێنا و نەشاتۆ تایم بۆ نمونە یاری ئەتلەتیکۆ مەدریدیش بەس قورسە کاک محەممەد یانی ئەتلەتیکۆ مەدرید تۆ تەعادول لەگەڵ ئەتلەتیکۆ مەدریان پێم وایە زۆر شتێکی ئەنجامێکی خراپ نەبێ بۆ ساڵی ڕابردووە لە ناو سانتیاگۆ لە ڕیال مەدرید بردووەتەوە بۆچی کاک محەممەد با کاک محەممەد با لەگەڵ موشا پێی دۆڕاوە کاک محەممەد با واز لە با واز لە ساڵەکەی شۆت یاری کۆتایی چامپیۆنز ڕەوەز با واز لە سەحافە و من لەوە لەگەڵتم بەڵام من مەبەستم لەوەیە کاک محەممەد من هێشتا یانی باس لە گرێبەستەکانی بەرشۆنە و ئەو بڕیارانەکەم کە لە نێو بەرشۆنە ئەیرێ یانی ئێستا من هەر لەو قەناعەتەیام کە بەرشەلۆنە ئەم MSN و تەواو. کاک محمد ئەزانی مەڵێم چی من شتێکە لەم ڕەوەز با واز لە سەحافە و باس واز لە چاودێر واز با وەکو هاندەرێک سەیری یاریەکەین ئەو کاتەی کە تۆ جمهوری بەرشەلۆنەی سەیری بەرشەلۆنە ئەکەی لەگەڵ تیپێکا یاری هەیە گۆڵی بۆ ناکرێ باشە یعنی خۆت وەکو هاندەرێ ئەڵێی کاکە ئەو بێتاقەت بووین ئەمە چی هەر تۆپ بۆ مەنتیقەی جەزا یاری پێکردن دە شتی کە بکەن دە کۆرناڵێ دە مەسەلەن تۆپێکی سابت دە سەر لێیانێ دە شتێ با باسی وەکو هاندەرێ قسە بکەم وەکو ڕۆژنامەنووس وەکو نا. ڕەوەز ئەو کاتێک کە بەرامبەر چیڵسی دۆڕا لە خولەکانی کۆتاییە تۆرێس گۆڵەکەی لێکرد بە هەمان شێوە بوو ئەتلەتیکۆ مەدرید بەرام بە هەمان شێوە باسی باسی دۆڕانەکەین یعنی کاتێک حلولی پێ لە 60 یاریە بەرشەلۆنە بێ یاری بدۆڕێن ڕیال مەدرید لە 60 یاریە بێ دوو یاری بەڵام 59ەکەی تری کە بردیەوە هەر بەو شێوازە بردوێتەوە هەرا تۆپی پێیە بۆ شێوازی یاریکردنە من ئەڵێم لە 10 ساڵی ڕابردووە کێ بە بەرشەلۆنە نازناوی بردووە سیاسەت و فەلسەفەی ئەو بەش تیپە وایە تۆ لە دە ساڵا زۆر کاک محەممەد وتی باسی لە کۆتای باسی مەسەلەکەی ئارسناڵەکە من لە کاتی ئارسناڵە بیری ئەو مەوزوعە تێنمەوە یعنی تیپێکە لە دە ساڵە زۆرترین نازناوی بردووە زۆرترین یاری بردووەتەوە زۆرترین تۆپی هەموو لایەکمان کۆکین لەسەرەوەی کە بەرشەلۆنە بەهێزە کەس باسی ئەوە ناکا یانی ئەوەی بەهمەنیش کە وتی ئێمە باسی دۆڕاندنەکانی ئەو تیپانە ئەکەین لەبەرئەوەی ڕاستە بردنەوەکان شتێکی باوە بۆ خۆیان. ئەبێ یاریە بدۆڕێ و هەموو ساڵێکیش ئەگەر خول ببا. ئەخە بە دیپۆرتیڤۆ ئەلەڤێس لە نێو یاریگای خۆی. ئاساییە تۆ یاری کرد ئاخر تۆ یعنی سەیری شێواز من پێم وتن یەکەم من بەبەستم کرد ڕەوەز جان ئێستا من ئەو یعنی ئەو تەداخولە بکەمەوە کۆی گشتی من ئەوەی کە ئەمەوێ پێی بگەم ئەوەیە کە ئەو گرێبەستانەی کە بەرشەلۆنە ئەنجامی یاوە بۆ نمونە یاری یەکەم سقوتێکی پێ هێنا یاری دووەم بۆسکێتسی بردۆتە دەرەوە تەعادولێکی لەگەڵ ئەتلەتیکۆ مەدرید پێ هێنا یاری سێڵتیک باوەڕکە ئەو لێدانە سزایە گۆڵکە ئاقاری یارەکە ڕەنگە شتێکی تر بێ بەو شێوەیە نەبێ کە بەرشۆنە ئەو نە بە ئاسانی یاری یەکلاکات و لە بۆی خۆمان یاریمان کردووە لە ساحە و چەند ساڵ یاریمان بینیوە کە تۆپێک ڕەنگە گۆڕانکاری بە یاری بێنێ و شێوازت لێ تێک با. بەرشەلۆنە ئەم گرێبەستانە تۆ پێت وایە کەی ئیسفادەی لێ یاخود ئەوەی کەی لەگەڵ بەرشلۆنە ڕێکیەخا؟ یانی ئایا بەرشلۆنە بۆ نمونە گەر ڕیاڵ مەدرید شەوی ڕابردوو یارەکەی ڤیاڕیاڵی بردایەتەوانێ لە ئێستەوە پێنج خاڵ لە پێش بوو. کاک محەمەد گرێبەستەکانی مانچستەر یونایتد گەورەتر بوون یان بەرشەلۆنە؟ مانچستەر یونایتد زلاتان ئیبراهیمۆڤیچی کڕیوە. دوو گرێبەستی کردووە مانچستەر یونایتد. دوو باشترین یارزانی جیهانی بەیڵی کڕیوە پۆگبای کڕیوە ئیبراهیمۆڤیچ کڕین نییە ئیبراهیمۆڤیچ عەقدەکەی تەواو بوو هاتە ئەوێ خزمەتێ مهمە یارزانێک هاتۆتەوە تیپەوە ڕاستە یاریزانێکی ئەنجامەکانی مۆرینۆش مدەڕیبە کۆمەڵە یارزانی باشی هەیە بەڵام ئەنجامەکانیش خراپ لەبەرئەوەی پێویستی بە کاتێ من ئێستا لەوەڵە پێم وتن پاڵەوان لە زستان و پاییزا دیاری ناکرێ. لە هاوینە لە مانگی شەش و لە مانگی پێنجا سەیری ئەنجامەکان بکەن، بەرشەلۆنە سیاسەتێکی هەیە پێویستی بەوە هەیە ئەم یارزانانە بگونجێن، تا ئەگونجێن یانە سەر ڕتمەکە هەرەوەنەی پێویستە، لە کاتێکا شکستی ئالاڤێس مانگی یەک بەرنامەیەکی ترمان هەبێ. شکستی ئالاڤێس زۆر وازح بوو، پێش ئەوەی یاریەکە بکرێت من لەگەڵ کۆمەڵە برادەرە دانیشتم گوتم بەرشەلۆنە ئەمشەوە دۆڕا، زانی بۆچی؟ لەبەرئەوەی تۆ حسابی تیپێکی ئاسایی بۆ یانەی ئالاڤێس ئەکەی. ئینێستا یاری ناکا، میسی یاری ناکا، سوارێز یاری ناکا. یەعنی ئەمە سێ ڕەگەزی سەرەکی ئەم تیپە یاری ناکا. سێ کەسی تازە هێنیتە ناو ئەم سێ کەسە نیمار لەگەڵ کێ یاری بکا؟ لەگەڵ باکۆ ئالکاسار ئەو هێرشبەرە تازەکەی ڤالانسیای کڕیوە. ئێ ئەوە هەر نازانێ لەگەڵ یاری بکا. یەعنی ئەندرێ گۆمێز هێشتا نەگونجاوە. ئەو یاریە یەعنی تەسەوڕێک دە جاری تریش ئەو یاریە بکرێتەوە ئالاڤێس لەگەڵ بەرشەلۆنە تەعادولیش نابێ. ئەگەر بەس پێکهاتەی سەرەکی یاری کەن. بەڵام ئەو یاریە ئەم چۆتە ناو ساحەکەوە چوار تی چوار گۆڕانکاری گەورەی کردووە و حسابی تیپێکی فرقەیەکی ئاسایی بۆ ئالاڤێزەکە دۆڕێ بە دڵنیاییەوە بەڵام بە مروری زەمەن و بە تێپەڕبوونی کات بەوەی کە. ئەم یارزانانە بگونجێ لەگەڵ سیاست و شێوازی یاریکردنی بەرشەلۆنە، بەرشەلۆنە گەرێتەوە بەڵام شکست لە ئێستا من پێم وایە ئاسایی بێت چونکە توانای قەرەبووکردنەوە هەیە. جا دۆڕانی ئەلەڤێس ینی ساڵێکی تەم بەرشەلۆنە بە هێراکلیس دۆڕا، ئەم تیپانە جای وایە بۆ بەرامبەر تیپێکی لاوازی و ئەم تیپە سەرەتای یاریکردنێتی کاک محەممەد ئەیەوێ خۆی بسەلمێنێ، هیچ یاریزانێکی پێکانی نییە، ڕاگیراوی نییە، تووشی ئیرهاق نەبووە، ئیسابەی نییە، هیچی نییە، یەت ئەیەوێ خۆی بسەلمێنێ بەرامبەر بەرشەلۆنە. بەڵام یانی کەواتە قەرەبووکردنەوە ئێستا ئاسانە و ئێمە ساڵی وەرزی ڕابردوو بینیمان بەرشەلۆنە بە 12 خاڵ لە پێشەوە بوو. چوار یاری دۆڕان و دواتر باشە لەسەر یەک دۆڕا دۆڕا خەریک بوو بەرشەلۆنە جامەکە لەدەست بات. لە کۆتا قسەکانی بەرشۆنە قسەی لەسەر بکەین لەبەرەوەی وەکو پێم وتن مانگێکی شەڵا دانیشین هەر لەسەری قسەکەین لەبەری بەرنمەکەم وا لێکردووە کە تایبەتیکەین بە فرقەیەک لەبەرەوەی تێر و تەسەل قسەی لەسەرکەین. بەرشەلۆنە ئەمەوێ بە یەکدیار پاڵێوراوی بردنەوەی سەرجەم نازناوەکانی ئەمساڵە وەک ئەوەی سەرجەم یاریزانەکان و ئێنریکی باسیەکە؟ هەموو ساڵێ پاڵێوراوی سەرجەم نازناوەکان. تۆش هەمان بۆچوونت هەیە؟ بێگومان هەموو ساڵێ بەرشەلۆنە پاڵێوراوە بردنەوەی هەموو نازناوەکانی زۆر تر کە باش. مەرجیش نییە ئەوەی یەک کە بتەوێت یەک بێتە دی. پرسیاری ترم هەیە لە گرێبەستەکانی بەرشەلۆنەیە ئەندرێ گۆمێس، پاکۆ ئەلکاسێر ئەم دوانە لە ڤالێنسیاوە هاتوون، ڤالێنسیا ئەمساڵ بەشداری پاڵەوانێتی ئەوروپی ناکا. ئومتێتی لە لیۆنەوە هاتووە، لۆکاس دین لە ڕۆماوە هاتووە یانی دێنیس سوارێز دێنیس سوارێز لە ڤیاڕیاڵەوە هاتووە. ئەو گرێبەستانەی بەرشۆنە کە ئەنجامی داون پێتان وایە گرێبەستە سوپەرەکان بوون کە کردوێتی؟ گرێبەستی سوپەریش نەبێ بەرشەلۆنە زۆر عەقڵانە ئەمساڵ گرێبەستی کردوە یانی لە هەموو هێڵەکان یاریزانی کێشەی بەرشەلۆنە ئەو یاریزان یەدەگی نەبوو ڕاستە. بەس ئێستا ئەمساڵ پێنج یاریزانی کڕوە لانی کەم پێنج یەدەگی هەیە ئەوەی کە تۆ باست کرد پێنج یاریزانی باشن لانی کەم پێنج یەدەگی هەیە. بەڵێ زۆر باشە بەپێی ئەم دەرفەتە خۆشەویستان لێرەیە قسەکردن لەسەر بەرشلۆنە ڕادەگرین دەچینە سەر باسێک لە کە باسێکی تایبەتە بە ئینگلتەرا و یانەی ئەرسیناڵ و هەروە ئارسن ڤینگەری ڕاهێنەری تایبەت بەو یانەیە ڕەوەزیان بۆمان لە تۆ دەست پێ بکەم ئارسن ڤینگەر سەردەمانێکە ڕاهێنەری ئەرسناڵە ساڵی 96 2016 ئەو دەستکەوتانەی کە هێناوێتی هێشتا لەسەر کورسییە یەدەگی ئەرسیناڵ ماوەتەوانێ و بە شانازیشەوە کارگێڕی یانەکەش هێشتوێشیاوانێ و ئەو گرێبەستانەشی داوایەکە بۆی ئەنجامێن لە کاتێکا ئەرسیناڵ خاوەنی زۆرترین هاندەرە لە ناو بەریتانیا و بە تایبەتی تریش لە لەندەنا کە هاندەری ئەرسیناڵ سەرسوڕهێنەرن. ئەم بارودۆخەی ئەرسیناڵ بۆ وا ئەگونجێ؟ کاک محەممەد پرسیارێکی زۆر جوانە زۆر کەس باس لەوە ئەکا 20 ساڵە ئارسن ڤینگەر ڕاهێنەری ئارسناڵە کەچی دووریش ناخرێتەوە و هەموو ساڵێکیش دوو ساڵی تر گرێبەستەکەی بۆ نوێ کرێتەوە پێش هەموو شتێ تۆپی پێ بازرگانیە گەر بازرگانی نەبووە بۆگبا ئەچۆ ڕیاڵ مەدرید نە ئەچۆ مانچستەر لە چامپیۆنز لیگا نەبێ ئەم لە چامپیۆنز لیگا نیە تۆپی پێ بازرگانیە لە 20 ساڵی ڕابردووە تاکە یانە کە هەر 20 ساڵەکە قازانجی کردبێ ساڵانە ئارسیناڵ بوو. تەنانەت ریاڵ مەدرید و بەرشەلۆنەش لە 20 سەرباقی ساڵ ئەوەی دەستکەوتیشی نەبووبێ. هیچ دەستکەوتی نەبووە. هەموو ساڵێکیش یەعنی ڕەسیدی سەوز بووە. هەموو ساڵێک ڕەسیدی نادیەکانی ئەوروپا سوورە. کەمترین نادی هەیە ساڵانە قازانج کا. یەعنی بە ریاڵ مەدرید و بەرشەلۆنەشەوە وەرە چینە وردەکاری و هەموو ساڵە لە زەرەران. هەموو ساڵێک لە قەرزان. بەڵام ئارسیناڵ لە ماوەی 20 ساڵی ڕابردوو هەر 20 ساڵەکەی لە قازانجا بوو. من ئەگەر ئەوە ڕاهێنەرم ئەگەر من ئیداری یانەکەم وەڵا 20 ساڵی تریشی بۆ درێژەکەم. ئێ خۆ تۆپی پێ تۆ ئەبێ ئەبێ قازانج کەی. دواتر ئارسن ڤینگەر یعنی من یەک شت دەڵێم لە 10 ساڵی ڕابردووە تاکە یانەیەکم پێ بڵێن دوای حەزێکی لەو برادەرانەش دەپرسین لە 20 ساڵی لە 10 ساڵی ڕابردووە تاکە یانەیەکم پێ بڵێن لە Big Four ا بووبێ لە ئینگلتەرا. چ یانەیەک هەیە لە 20 ساڵی ڕابردووە هەر لە 10 ساڵی ڕابردووە هەر 10 ساڵەکە لە چوار یانەکەیا بووبێ؟ هیچ یانەیەک نییە. بەس ئارسناڵ لە 10 ساڵی ڕابردووە لە چوارەکەیە. 10 ساڵی ڕابردووە هەر چواری هەر 10 ساڵەکە لە چامپیۆنز لیگا بووە. فرقەیەکە ئاستی لە چوار یەکەمەکەیە. سەیری مانسەر کە پار پێنجەم بوو، مانسەر سیتی پار چەند ساڵەوە پێ چڵسی هەشتەم بووە. یەعنی چ نادیەک هەیە لە ئینگلتەرا لە 10 ساڵی ڕابردووە لە چوارەکە بێ؟ هیچ نادیەک نییە. بەڵام ئارسناڵ لە 10 ساڵی ڕابردووە یەک. چێڵسی بەس وەرزی ڕابردوو تیای نەبوو. یەعنی ئەم ساڵ وای کرد کە تیای نەبوو. هەشت ساڵ لەمەو پێشیش هەر تیایا نەبوو. هەر ناویشی نەبوو. بەڵام ئارسناڵ لە ماوەی 10 ساڵە یەک ئاستی هەبووە چێڵسی لە 2004 ەوە بەشداری چامپیۆنز لیگ ئەکا. ئێ باشە کە. هەر لەو ساڵەی کاتێک ڕانێری من باسی 10 ساڵەکەم بەس ئەگەر حسابی 20 ساڵیش کەی کە بەو شێوەیە بێ شتێکی ترە وایە. ئەوە شتێکی ترە. بە کورتیەکەی لە ماوەی 10 ساڵە یانی ئارسناڵ یەک ئاستی هەبووە لە Big Four ڕا هەبووە بەشداری چامپیۆنز لیگی کردووە جامی ئینگلتەرا هەنێ تا لە قۆناغەکانی جامەکانی کۆتایی بردووە ڕۆشتووە. قازانجی کردووە. ئیتر ڕاهێن ئیتر سەرۆکی نادی چۆن دووری خات ئیداری یانەکە بۆچی دووری خات یعنی نازناوی خولی ئینگلتەرای نەبردووە ئەو هەموو ساڵە لە قازانجە ئەو نازناوانی کەی با بۆ سەرۆکی نادیەکە بەس دایمەن لە ڕیزی چوارەکە دواتر سەیری ئارسن ڤینگەر کرد یعنی لە سەردەمی هێنریەوە پاتریک ڤێراوە ڤان پێرسیەوە سیسک فابریگازەوە سەمیر نەسریەوە هەر یاریزان سۆنگ کەس نەیەناسی ئەچێ کڕێت شەش مانگ یاری پێکا ساڵێک یاری پێکا و بە پارێکی زە باشەی فرۆشێتەوە سێ ئەوەنی پارەکەی پێشووی یعنی نادیەکە هەمیشە ڕەسیدی سەوز بووە قەت سەرۆکی نادەکە بیر لەوە ناکات دووری خاتوو من دڵنیام پێ شەش ساڵی تریش ئەم دەڕیوە. زۆر باشە بەهمەن گیان شێوازی یاریکردنی ئارسناڵ یاخود ئەو ئارسناڵ و بەرشلۆنە ئەو گرێبەستانە ینی گرێبەستی ئاڵۆگۆڕکاری زۆر لە نێوان ئەرسناڵ و بەرشلۆنە ئەکرێ ئەی پێ دوایە چی هۆکارێ لە پشتی ئەمۆ؟ وەڵام من پێشەوەی قسەکەم هەنێک لەسەر هەنێک لەسەر قسەکانی ڕەواز ینی بە پێچوانی ڕەوەزم بیرەکەمە سەبارەت بە ئارسناڵ ئەگەر ریاضە بزنسە ئەگەر هەمووی بزنسە ئەگەر یەت پارە پیاکردنەوە لایەنی دارایەوەیە ئارسناڵ بۆ تۆپی بۆ یانی تۆپی ببێت دوو tower ی گەورەی بازرگانی دروستەکەم لە لەندەنا و پارەش زۆر سەرفەکەم باشە باش باش ئەی تۆ حسابی ئەی بۆ حسابی ئەی حسابی ئەو هەندەرانە ناکەی یعنی ئەو هەندەرانە باسی هەندەرەکەین تەواوە منیش ناڵێم بازرگانی نییە بەڵام خۆ ڕیاڵ مەدریدیش بازرگانیەکەت ئەی بۆ بەرشەلۆنە نایکات ئەی بۆ بایرن نایکات بەڵام تیپێکی هەیە و یە نەتیجەش هێناوە هەموو ساڵێک یان یەکەمە یان دووەمە یان چامپیۆنزلیگە هاندەرەکانی تینۆتی هاندەرەکان نەشکێنێ. ئەوەی بیستوومە ئەڵێن ڤینگەر پشکی هەیە. ئەی باشە باشە ئەم هاندەرانە گوناحی هاندەرێک چییە لەویایە کە سەرۆکی یانەی ئارسناڵ قازانجی کردووە ئیترجا ئەی کەواتە فەرقی ئەوان و ئێ باشە فەرقی ئەوان و مافیاکانی لای کاک محەممەدی فەرقی ئەوان و مافیاکانی لای خۆمان چییە کە لە قازانجایە ئەوتر کەیفی خۆیەتی ئەو میللەتە ئەو هاندەرە ئەو یاریگا چۆڵانە ئەی کەواتە فەرقی چییە؟ بۆچوونی تۆ لەسەر من یعنی پێم وایە یعنی سیاسەتی ئارسناڵ سەبارەت لە ڕوو وەرزشەکەی باس کەم ڕۆز ڕۆدارایەکەی باس کرد لە ڕووی وەرزشەوە پێم وایە سیاسەتێکی هەڵەیە هاندەران ئیتر لە کولە مەرگی هاژین چەند جار هاندەران وتویانە ڤینگەرمان ناوێت پارە ڤینگەر پارە خەرج کە یعنی ئیدارەی یانەکەش لەو باوەڕیان نیم دەستکراوەی نەکردبێت تا ڕادەیەک بەڵام ئەوە ڤینگەرە ناوێت گرێبەست بکات وەلو کات هاندەرانکان وەکو تۆڵی کە پشکی هەبێت دیارە ئەویش پشکی هەیە بۆیە لە قاز یاریزان ناکڕم بۆی پشکەکەم زیاتر بێ یعنی گوناحی هاندەرێک چییە لەوێیە کە تۆ تیپەکەی بینیت ساڵێک ساڵێک پرێمەرلیگی بردەوە 38 یاری بەبێ دۆڕان بۆ پاڵەوان ئەی تۆ ئەم هاندەرەو ئێستا وا لێکرد بۆ نمونە تۆ هاندەری ڕیال مەدریدی یان ئەو بینەرە خۆشەویستانە هاندەری بەرشەلۆنەن یعنی لێرەوە خەفەت بخوا هەموو شەوێ دەستکا بە گریان وەکو ئەوەی کە ئەرجەنتین بە ئەڵمانیا دۆڕا گوناحی ئەوە چیە کە ئەمە هەڵبژاردەیە ئەڵێ ناتوانانی یاریزانی بۆ بکڕێ بەڵام بۆ تیپەکەی وەکو بایرن مونخ یان وەکو ئەتلەتیکۆ مەدرید دەستکا بە گریان لێرەوە لەبەرەوە یانەکەی وەڵا لە قازانجە کەواتە ئەکرێ قازانجیش بکەی ئەکرێ گرێبەستیش بکەی بۆ تیپەکە و update کەیتەوە تیپەکە یانی وا بکەی کە هاند بەبەستم من دووری نەمە کەس دارست بەڵام ئەو هاندرانی کە تەنیشت یاریگای ئیماراتن ئەو یاری ئەو یاریزانانەی تەنیشت هاندەرانی تەنیشت بارەگاکەی یانە ئێست ئەوانە بێت دۆخێکیانە بێت کە تیپەکەیان بۆ شێوە بۆیە پێم وایە ئارسناڵ توانێت وەرزشیش کات لەگەڵیشیا بزنزیش بکات یعنی سەبارەت بە پرسیارەکەت ئارسناڵ لەگەڵ بەرشەلۆنەیە هەماهەنگییەک هەیە بەوەی کە زۆر شێواز یاریکردنیان لە یەکەوە نزیکە و هەماهەنگی لە نێوان بەڕێوبەری فێرگەکانی هەردوویانەیە ئەم پەیوەندیە زۆر گرنگە بۆی کە یاریزانێک گەربێ بۆ نابین سیسک فابریگەس کاتێک کە لە بەرشەلۆنەیە بوو دواتر چووە ئارسناڵ ئارسناڵ تەواو گەورە بوو تەواو پێگەیشت تەواو ئەزمموونی وەرگر هاتەوە بۆ بەرشەلۆنە یعنی ئەو پەیوەندیەی لە نێوان قوتابخانە وەرزشەکان بەڵێ بەڵێ بێرلین کە کە بەرگریکار یاریەکات سیشی بۆ دانا بیگەڕێتەوە بەڵێ یعنی ئەم ئەم پەیوەندیە بەڵێ یعنی پەیوەندیە پەیوەندیەکەیە یعنی سا خۆ بەرشەلۆنەش تقریبا هەمان سیاسەتیە کاتێک کە جێرارد پیکی مانچستەر یونایتد فرۆشت دواتر کە لێی وەرگرتەوە بە هەمان شێوە کە ئەو کاتە پیکی و پویۆڵ یەکێک بوون لە باشترین بەرگریکارەکانی جیهان. بۆیە پێم وایە پەیوەندی ئەو قوتابخانەی کە یانە پەیوەندییەکی زۆر باش هەیە لە نێوان بەڕێوەبەری قوتابخانەکانە و ئاڵوگۆڕکردنی یاریزان بۆ بەهێزکردنی یاریزان و وەرگرتنی خیبرە. ئێستا مەسەلەن بۆ من گواردیۆلا بینی بۆچی گواردیۆلا ڕاهێنەرێکی بە ئەزموونە ئێستا کانتۆنا ئەڵێ ئەبێ گواردیۆلا پێی بوترێ special one نەک مۆرینۆ بۆچی لەبەرئەوەی لە خولی ئیتاڵیا یاری کردووە ئەزموونی خولی ئیتاڵی هەبووە ئەزموونی ئەوە چووە لە ئەڵمانیا ئەزموونی وەرگرت، ئەزموونی خولی ئیسپانی وەرگرت، ئەزموونی قەتەری وەرگرت، چووە لە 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 ئەمریکا ئەزموونی وەرگرتووە لێ یانی ئەمانە وا کە ئەزموون وەرگری بۆیە لە بەرشەلۆنە و ئەرسنالیش ئەم هەماهەنگی هەیە بۆیە بەو شێوەیە. خۆشەویستانم ئێستاش دەچمە لای هاوڕێیانم زانم لەسەر تەوەری بەرنامەکە هەروەها لەسەر قسەکانی هەردوو ڕۆژنامەنووس یاخود سەرنجێ چیتان نەبوو فەرموو مامۆستا. سەرەتا دەستخۆشتان لێکەم وەڵا من ڕاستی دوو پرسیارم هەیە پرسیارەکان بۆ کاک بەهمەن پێت وا نییە ئێستا بەرشەلۆنە و مۆرینۆ لە هەمان قەیرانان شێوازی یاریکردنەکانیان وا بە شێوازێک ئاشکرا بوو کە ئیتر هەموو یانێک ئەتوانێ stop یان پێ بکا پرسیارێکشم بۆ کاک ڕەوەز ئەڵێ لە کۆتایی وەرزا یان لە هاوینا دەرەکەوێ چ یانەیەک پاڵەوانە؟ بەڵام من پێم وابێت لە کلاسیکۆی پارەوە بەرشەلۆنە لە قەیرانایە. لە کلاسیکۆی پارەوە بەرشە نەیتوانی ئەو بەرشەلۆنەیە بێ کە یانەکان ڕاماڵێ. بەڕاستی من پێم وانییە بەرشەلۆنە بە تایبەتی و دوایەوە مۆرینۆ لە قەیرانا بن و کلاسیکۆ چەند کلاسیکۆی رابردوو یەک دوو یاری کاریگەری بەسەر بەرشەلۆنەوە هەبوو بەڵام بەرشەلۆنە پێشتر ئەوەنە زەخیرەی خستبوو تاوەکو لە ڕۆژی تەنگانەیە فریای کەوێت دوایەوە بەرشەلۆنە بۆ پاڵەوانی ئیسپانیا شێواز یاریکردنی بۆ نمونە بەرشلۆنە کەشف بوو ئەو شێوازەی لە ساڵی لە سەردەمی یۆهان کرۆیفەوە بەو شێوەیە یانی وەکو پێشتریش لەگەڵ ڕەوەزا باسمان کرد ڕاگرتنی بەرشەلۆنە ئاسانە بەو شێوەیە کە بیگری بەڵام یعنی قورسە تۆ 90 خولەک بتوانی بەرگری لە بەرامبەر بەرشەلۆنە بکەی هەڵە نەکەی تۆ هەموو بەرگریکارەکانە بەرگریکاری ئەتلەتیکۆ مەدرید نین قیتالیەن یاری لەگەڵ ئاکەن ینی لە بەرامبەر بایرن مونخ وەرزی رابردووتر بینیمان کە لە یەک هەڵەی بچووکی جیرۆم بواتینگا میسی یەکێک لە جوانترین گۆڵەکانی کرد. یعنی قورسە بۆیە پێم وایە بەرشەلۆنە بە هیچ شێوە لە قەیرانە نییە بەرشەلۆنە ئەو کاتە لە قەیرانایە لە ماوەی یەک یاریە لە قەیرانایە ئەمشەو بەرامبەر بۆ منە ئەتلەتیکۆ مەدرید بەرشەلۆنە لە قەیرانە بوو بەڵام وەرە بەرشەلۆنە بزانە یعنی یاری وا هەیە لە کاریکاتێرەکەی یاری ڕابردووترا یعنی دیاریە گۆڕنەوە ئەوەی لە تۆپی پێ هەیە و ئەبیسرێت و ئەبینرێت و وتراوە و کراوە بەرشەلۆنە کردوێتی بۆیە من پێم وانیە بەرشەلۆنە لە قەیرانە بێت مانچستەر یونایتدیش لەسەر دەستی مۆرینۆ پێویستی بەکاتە بۆ ئەوەی چونکە مانچستەر یونایتد زۆر نەفەس درێژە لە ساڵی 1987ەوە کە کە سێر ئەلێکس فێرگسن مدەڕیب بوو دە دوو ساڵ یەکەما فێرگسن هیچی بۆ نەکرد بەڵام کاتێ فێرگسن مانچستەر یونایتدی بەجێهێشت لە بەردەمی ئۆڵترافۆردا پەیکەریان بۆ دروست کرد بۆیە من پێم وایە کەسیان لە قەیرانە بەشێک لە وەڵامی پرسیارەکە بەهمەن یایەوە بەرشەلۆنە لە قەیرانە نییە پاریش کە کلاسیکۆی دۆڕاندووە جامی شای بردووە و جامی سوپەری بردووە خولی ئیسپانیای بردووە یعنی نازناوی سێ نازناو چوار نازناوی بەدەست هێناوە بۆ ئەم ساڵیش ئێستا ئێمە باسی ئەومان کرد کە بەرشەلۆنە پێویستی بەکاتێ تا ئەم پێنج شەش یاریزانی کە تازە کڕیوێتی لەگەڵ سیستەم و شێوازی یاریکردنی بەرشەلۆنە ئاگونجێن لە زستانە تر یاری بەرشەلۆنە خۆشە بێت دڵنیابە. دێمە لای کاک کارزان، کاک کارزان فەرموو. دەست خۆشی بەرنامەکەو لێکەم و بەخێرهاتنی و ڕۆژنامەنووساکەم باسی فرۆشتنی ئەلڤێس و براڤۆیان کرد بەڕای من فرۆشتنی ئەو دوانە زۆر زۆر تەواو بوو لە شوێنی خۆشیا بوو هەردووکیان تەمەنیان چۆتە سەرەوە سەرەوە بە شوێنە پێویستەکە و یاریزانانە بفرۆشێ کە تەمەنیان بەرەو سەرەوە ڕوا چونکە پێویستی بە نوێکردنەوە هەیە هەردووکیان بە تایبەت ئەلڤێس ئەلڤێس یاریزانێکە دیقەتمان هەبێت لە دوو ساڵی ڕابردووە ئاستی جێگیر نەبووە تا ئاستێکی جێگیر دەبوو لە یاریەکە دوانی تر خراپ بووانێ سەر باسی ساڵ کاک ڕۆزینی پێیە بەرشەلۆنە بە تایبەت لە سەردەمی ئینریکیا هەموو ساڵێ لە دوای ساڵی تازەوە بە شۆنێکی نوێ بینێ پێش ساڵی تازە بە شۆنە لە قەیرانایە لە سەردەمی ئینریکیە هەردوو ساڵەکە ژوا بوو. کێشەکانی خۆی چارەسەرەکات تا سەری ساڵ لە سەری ساڵەوە ترەی بینینەوە یانی. باسی ئەرسناڵتان کرد بۆ بۆندەکانی کە یاریزانانی ئەیان فرۆشێ ئەرسناڵ ڕاستە یاریزانە فرۆشێ یەکێکیان ئاماژەی پێیا وتی بۆ نازناو نایەنێ کام ئەستێرەیە بۆ ئەستیڤ ڤینگەر کڕاوە تا بتوانێ نازناو بێنێ بۆ ئەرسناڵ تەنها ئەستێرە ئەفرۆشێ ئەستێرە ناکڕێ. دەست خۆش بەڵام ئەوە زوڵمە لە لە هاندەر بەڕاستی ئەوە زوڵمە لە هاندەر کە ینی هاندەرانی چۆ ئەگەر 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 ئەوە لە ئەرجەنتین بووە ئەوە سوکە ئەستێرەیەکی کڕی ئۆزێل و سانچێز ینی ئەو ئەستێرەی بچووکن. ئاخر نا سانچێزمان بینی لە پاڵاوێنتێکی کوبا ئەمریکایا باشترین یاریزان بوو سەرکردایەتی چیلی کرد بۆ بردنەوەی نازناوێ ئۆزێل لەگەڵ ئەڵمانیا مۆندیالی بردەوە. ئەزانی ئەگەر لە سەر یارزانەکان بکەین بە پلەبەندیەوە مەسەن بیگەین بە یەک ئاستی یەک ئاستی دوو ئاستی سێ مەسەن ئاستی یەک میسی و ڕۆناڵدۆن ئاستی دوو کۆمەڵە یارزانی وەکو گاریس بەیل و نیمار ومانە ئەو ئەوانەشی نییە یانی نە ئاستی یەکی هەیە نە ئاستی دووی هەیە یارزانەکانی ئارسناڵ قسەی زۆر جوان بوو یارزانەکانی ئارسناڵ هەمووی ئاستی سێن. تۆ ئەستێرەیەکی بۆ بکڕە گەر نازناوی ئەوەتا خۆی بەهمەن وتی 38 یاری بردووەتەوە بەبێ ئەوەی 38 یاری کردووە بەبێ ئەوەی دۆڕاندن بێت. سەردەمی ئەوە ڤێرا و سەردەمی پاتریک ڤێرا و تێری هێنری و هێنری بوو. بەڵام ئێستا ئادامس کێی هەیە؟ و ئەو خۆی سیمان و. دروستیەکە ئەلیکسەندەر سۆنگ ئێمە کەسمان نەمانەناسی تا کردی بە ڕاستە. ئەستێرەیەک و بەرشەلۆنە کۆمەڵێ پارەی پێیە. بلیرین بەرشەلۆنە خۆی یایە. ئێستا 30 ملیۆنیشی یاوەتە نەیاتەوە. یەعنی ڕاستە. شێوازی یاریکردنی ئەرسیناڵ وایە. زۆر باش کاک ئیدریس فەرموو. دەست خۆشی بەرنامەکەتان لێ ئەکەم پرسیارێکم بۆ کاک بەهمەن ئایا هێڵی بەرگری بەرشەلۆنە زەعیف نییە؟ بێگومان یعنی لە دوای ڕۆشتنی کارۆس پویۆڵەوە خاڵی لاوازی بەرشەلۆنە هێڵی بەرگریە یعنی ئەمان بینی لە هێڵی ناوەڕاست هێڵی هێرشبردن ئەوەی ئەکرا ئەکرا بەڵام لە هێڵی بەرگریە کێشەی زۆر بوو یعنی ڕۆشتنی پویۆڵ بە تەواوەتی کەلێنی گەورەی خستە هێڵی بەرگری و ئێستاش هەم دەچمە سەر ئۆمتیتێک کە یعنی کڕینی ئۆمتیتی بۆ چارەسەرکردنی ئەم قەیرانەیە. یعنی پێم وایە یەکەم ئیسابەی کردو قڕی کردەوە زەرم تێتی ئایدێ ئیسابەیەش بۆکەی درێژە لە خۆشی ئەچێ. یعنی ئۆمتیتی دۆزێ لە خۆی ئومتیتی ئۆمتیتی ڕەنگی زیاترە. یعنی ئۆمتیتی یعنی هێشتا تازە دەستی پێکردووە و تەمەنی گەنجیشە بۆیە پێم وایە ینی نا ڕاستە یەکێکە لە باشترین گرێبەستەکانی بەرشەلۆنە دوێنش لە بری ماسکێرانانی ئۆمتیتی بووە ماسکێران و بەرەو پیربوو نەچێ و حملەیەکیشی لەسەر ماسکێرانۆ هەر مەرکە یعنی باوەڕکەن من ئەوەی لە ماسکێرانۆیا پێی سەرسام بووم لە تەمەنما بە هیچ یاریزانێ ئەونە سەرسام نەبوو لەبەرەی ماسکێرانۆ مەرکەزی خۆی یاریکردن لە بەردەم بەرگری یا یاریزانێکی ئیرتیکاز. یەکێک لە هۆکاری کە بەنیاز بوو بەرشەلۆنە بەجێ بێڵێ ڕەوەز ئەوە بوو کە ئەیوت من بچمە مەرکەزەکەی خۆم یاری کەم. هێندە دڵسۆزە هێندە دڵسۆزە هێندە دڵسۆزە باوەڕکە مەلاتی نییە چ گۆڵچایەتییەکە لەبەرەوە ماسکێرانۆ ئەگەر هەڵەیەکیش کا خەتای نییە مەرکەزی خۆی نییە. بەڵێ یعنی ئەخر ناڵێم یعنی ئەم ئەمە هاتووە جار وایە یەکێک لە هۆکاری کە هەواڵی کە بڵاو بووە ماسکێرانۆ لەوانەیە بەرشەلۆنە بەجێ بهێڵێت، ئەوە بوو کە ئەیوت من حەزەکەم بچمە شوێنەکەی خۆم یاریکەم کە ئیرتیکاز یاریەکات، یعنی ئەمە شوێنەکەی خۆیەتی و ئەگەر ئەمە باسی لەوەش کەی تەمەنم سەرکەوتوو بێ ئەگەر ئیسفادە بە بەرشلۆنە نەگەیەنم من بەڵێ ئیسفادە بە یعنی ئێستا نەگەیەنم یاری ناکەم یعنی کاک محەمەد لە دوای ڕۆشتنی لە دوای ڕۆشتنی کارلۆس پویۆڵەوە لە دوای ڕۆشتنی کارلۆس پویۆڵەوە update ێکم پێ بڵێ کە بەرشەلۆنە لە هێڵی بەرگریا کردبێتی مەبەستم دڵی بەرگریە. یەعنی نەکراوە. کردی سەرکەوتوو نەبوو فێرمایلین بوو. خەڵام ینی ڤێرمایلین بوو ماتیۆ بوو سەرکەوتوو نەبوو هات ماسکێرانۆی گۆڕین پێم وایە لەسەر ماسکێرانۆ زۆر باش بوو ماسکێرانۆ بەڵام هەنێک کات ینی پیکێ لە ئاستانە بوو ماسکێرانۆ باجەکەیە بەڵام ئێستا ئۆمتیتەکە هاتێتەوە عەیبی نابێت. پرسیاری تر نەبوو کاک ئیدریس؟ فەرموو. باشە بۆچی ئارسیناڵ ئارسیناڵ ڕاهێنەر دوور ناخاتەوە؟ ئێستا ئێمە باسی ئەومان کرد کە بۆچی دووری ناخاتەوە، وتمان لە 20 ساڵی ڕابردووە تاکە یانەیە تاکە یانەیە لەسەر ئاستی ئەوروپا ئەوەنی کە من بەدوایە چووبێتم تاکە یانەیە لەسەر ئاستی ئەوروپا هەموو ساڵە ڕەسیدی سەوز بوو کە ڕەوتی ڕەسیدی سەوز یعنی هەموو ساڵێ لە قازانجا بوو باسی ئەوشمان بۆ کرد کە بۆچی لەبەری کە ئەم تیپ ئەم یانەیە هەر یاریزانی مناڵە کڕێت ئارسین ڤینگەر ڕاهێنەرێکی باش نییە بەس مامۆسایەکی زۆر باشە یعنی ئەو بیلیرینە کەس تەسەوری ناکرد ئێستا یاریزانێکی باشە و پارێکی سێ ئەوەنداکە نمونەی زۆرترمان هێناوە تێری هێنری هەروا بوو لە یۆڤانتۆسا هیچ نەبوو هاتە ئەرسیناڵ و مێژووی ئەرسیناڵی گۆڕی پاتریک ڤێرا عەینە شت، سیسک فابریگاس بەرشەلۆنە خۆی دووری خستەوە لە ئاست لاوازییە، دوایی بە پارەیەکی زۆر خەیاڵی تر کڕیەوە، سەمیر نەسری مانچستەر سیتی ئەو پارەی کە پێی یا سێ ئەوەنەی ئەو پارەیە بوو کە ئەرسناڵ کڕیبووی پێ. یەعنی ئەم ئەم یانەیە سەرۆکی نادیەکە پێی وەزعەکەی پێ باشە. تۆ هەموو ساڵێک لە قازانجا بی، هەموو ساڵێکیش لە ماوەی 10 ساڵە تۆ لە big four ا بی لە چوار یانەکە، قورسە تۆ 10 ساڵ لە چوار یانەکە بی، ئەمە قەت دووری ناخات. بەهمەن گیان دوا comment ی خۆ. لەسەر کامیان بەرچەلۆنە یان ئارسناڵ؟ تێکەڵ. من پێم وایە من پێم وایە بەرچەلۆنە ئەمساڵ لە وەرزی ڕابردوو زۆر بەهێزترە زۆر باشترە زۆر چالاکتر بووە و کۆی کە یەکێک لە کێشەکانی بەرچەلۆنە نەبوونی یەدەک بوو بۆ شوێنەکانی ئێستا بۆ نمونە باواز لە شکستەکەی ڕابردووی بێنین بەرامبەر بە ئالاڤێس بابەی ناوەڕاستی دەوری کە ئالاڤێس هیلاک بووە مانو بووە پێکانی هەیە چی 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 پێویست ناکا ئینێستا یاری کات ئەو کاتەی بەدیلێکی دینیس سوارێز توانێت شوێنی بگرێتەوە. ئەندرێ گۆمێز یە بۆ هەنێ یاری پێویست لە جامی شایە پێویست ناکە بەڵام لۆ لە جامی شایە پێویستی بوایە ئەبوایە ئینێستا یاری کردایە ڕاکەتیج یاری کردایە کێ کێ ئێستا نا هاتۆ پاکۆ ئەلکاسێری هەیە بەرامبەر ئالکۆرکۆن ئەگەر یاری کا یاری بە پاکۆ ئەلکاسێر دەکات لە هێڵی بەرگریە بە هەمان شێوە لە ناوەڕاستە بە هەمان شێوە بۆیە بەرشەلۆنە ئەمساڵ جیاوازە یەدەگەکانی بەهێزن بۆیە بەرشەلۆنە پێم وایە بەهێزە بێت. کاک محەمەد بەرشەلۆنە سیستەمێکە هەموو ساڵێک پێویستی بەوەیە تا سەری ساڵ بڕوا بۆ ئەوەی ئەم سیستەمە بگاتەوە سەر ئەو شتە ئەو ئەو ئەوەی کە کە خۆیەوێ کە هەموو یارزانەکان بەیەکەوە بگونجێن شێواز یاریکردنی ئێستا تا ئەم دەقەیەش میسی لە شێواز یاریکردنی لەگەڵ سێرجۆ ڕابۆرت ڕۆبۆرتیا وەک ئەوە نییە کە لەگەڵ ئالڤێزا بوو قسەی ئەو کوڕە کاک کارزان زۆر جوان بوو فرۆشتنی ئالڤێز و براڤۆ لە ساسە لە جێی خۆیان بوو هەردووکیان تەمەنیان ڕۆیشتووە هەردووکیان پارەیەکی زۆر باشیان پێیە ئێ من پێت ئەڵێم تۆی بێ بازرگانی یانی تۆ بە 31 ساڵەوە گۆڵچێکە 30 ملیۆن کە پارەیەکی زۆر یەکسەر دەستبەرداریە وەکو بەهمەن وتی ئەو پارەکە بتوانێت دوو ساڵی تر بتوانێت یاریکە بەرشەلۆنە من ئەڵێم لە دوای سەری ساڵەوە فرقەیەکی ترە پاڵەوانیش لە پاییزدا نابێت لە هاوی نابێت چاوەڕێ زۆر باشە. لە کۆتایی بەرنامەکە سپاسی ئامادەبوونی ڕۆز ئەحمەد ڕۆژنامەنووسی وەرزشی بەهمەن غەریب بە هەمان شێوە سپاسانەکەم کە ئامادەبوون. هەروەها میوانەکانی دیکەشم بەڕێز مامۆستا عەلی، کاک کارزان، کاک ئیدریس سوپاسی ئامادەبوونی ئێوەش ئەکەم. خۆشەویستانم بەرنامەی ئەمجارەی دەرەوەی یاریگاشم پێشکەش کردن. شاد و کامەران بن خواتان.